سڵاوتان لێبێت ئەم ئێوارەیەش لە بەرنامەیەکی نوێی فایل و دیاردەوە لەگەڵتانە بین. هەموو ساڵێک لەگەڵ هاتنی وەرزی هاوین دیاردەی سووتانی پووش و پاوەن و دارستانەکان لە هەرێمی کوردستان سەر هەڵدەدات. باسکردن و بەدواداچوونەکان بۆ ئەم دیاردەیە هەریەک و بە نەوعێک و هەریەک و بۆچوونێکی لەسەر ئەم دیاردەیە هەیە. هەندێک پێیان وایە کە دیاردەی سووتانی پووش و پاوەنەکان دەستێکی لە پشتە بەتایبەت لە شاری سلێمانی کە ئەمە بۆ ناشرینکردنی شاری سلێمانی و ناوچەکانی دەوروبەری پێیان وایە کە سووتاندنی پووش و پاوەنەکان لە چیا و بەتایبەت گۆیژە و ئەزمەڕ بۆ ئەوەیە کە جێگەی ئەم سەوزایی و دارستانانە بکرێتە بینای بازرگانی. هەندێکیش پێیان وایە حکوومەت لەم بابەتەدا کەمتەرخەمە و نەیتوانیوە بەپێی پێویست هەموو ئەو شتانەی کە پێویستن بۆ کۆنترۆڵکردنی ڕووداوێکی لەو جۆرە بەتایبەت لە وەرزی هاوین حکومەت بتوانێت پێشتر پلانی بۆ دابنێ. لە بەرامبەردا لایەنی پەیوەندیدار و حکوومەت هاوڵاتیان تۆمەتبار دەکەن بەوەی کە هاوڵاتیانیش بەشێکیان تۆمەتبارن بەوەی کە ژینگەکەی خۆیان ناپارێزن و هۆکارێکی سەرەکین بۆ ئەوەی کە لەو ناوچانەی کە پوش و پاوەن و سەوزایی لێیە ئەو ناوچانە ناپارێزن بە تەنها فڕێدانی جگەرەیەک یاخود خەڵوزی نێرگەلەیەک ڕەنگە کارەساتێکی گەورە دروست بکا بەڵام ئێمە لێی بێ ئاگا بین هاوڵاتیان و حکومەت هەموو بەیەکەوە تا چەند گرنگە ئێمە هەست بە بەرپرسیارێتی بکەین و تا چەند گرنگە ژینگەی خۆمان خۆش بوێ و تا چەند گرنگە ئێمە باس لە پیسبوونی ژینگەی هەرێمی کوردستان دەکەین یەکێک لە هۆکارەکان زۆربوونی سەوزاییە گەر بێت و سەوزایی زۆر بێت بێگومان چارەسەرێک دەبێ بۆ پیسبوونی ژینگە بەڵام ئەم سووتانەی ئەم دیاردەی سووتانەی کە ناو دارستانەکان و پووش و پاوانەکانی هەرێمی کوردستان ڕوودەدا لە بەرامبەردا چۆن قەرەبوو دەکرێتەوە؟ ئایا لەبری ئەو دارانەی کە سووتێنراون چەند نەمام و دار دەچێنرێتەوە؟ ئەم ئێوارەیە لەسەر ئەو بابەتە گفتوگۆ دەکەین. هەندێک ناوچەمان هەیە کە بە ئاسانی دەست پێی ناگا، دەبێ لە ڕێگەی هێڵی فڕۆکەوانییەوە بتوانرێت کۆنترۆڵی ئەو ئاگرە بکرێ. بە سوپاسەوە ڕێگە بە ئێمە درا ئەم ئێوارەیە لە ناو فڕۆکەخانەی سلێمانی ئەو بەرنامەیە بکەین، چونکە بەشێکی ئەوان بەرپرسیارن لەوەی کە ئەو ناوچانەی کە دەست بە ئاسانی نایگاتێ چۆن بتوانن لە ڕێم هێلیکۆپتەرانەوە کۆنترۆڵی ئەو ئاگرە بکەن. کۆمەڵێک میوان ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە ئامادەن، ئەوانیش هەرێک بەڕێز لە بەڕێزان ئاوات محەمەد کە بەڕێزیان قایمقامی ناوەندی سلێمانین. کاک ئاوات زۆر بەخێر بێن. حسێن فەیزوڵڵا بەڕێزیان عەمیدی فڕۆکەوانن. کاک حسێن بەڕێزتان بەخێر بێن. تارق حەمەغەریب بەڕێوبەری دارستان و پاوانی سلێمانی بە سوپاسەوە ئەم ئێوارەیە لەگەڵمانە، بەڕێزیشتان زۆر بەخێر بێن. ڕائید ئارام عەلی وتەبێژی بەرگری شارستانی بەخێر بێن. دووبارە بەخێر بێن. کاک ئاوات ئەمەوێت سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەم. هەموو ساڵێک لەگەڵ هاتنی وەرزی هاوین دیاردەی سووتانی پوش و پاوەن و دارستانەکان لە هەرێمی کوردستان سەر هەڵدەدا. بەدواداچوونەکانی ئێوە بۆ ئەم بابەتە چییە و ئەوەندەی ئێوە بەدواداچوونتان کردووە هۆکاری سەرهەڵدانی ئەم دیاردەیە بە تایبەت لە وەرزی هاویندا چییە؟ زۆر سوپاس بۆ ئێوە. بەداخەوە وەکو تۆش ئیشارەتی پێیا ساڵانە بە هاتنی وەرزی هاوین مەسلەی سووتانی پوش و پاوان و دارستانەکان لە وڵاتەکەی ئێمە سەر هەڵەیە وەلو ئاگر لە وڵاتانی تریش هەر ئەکەوێتەوە و بڕواشتان هەبێت کە ئەکەوینە وەرزی هاوین یعنی کە ئەکەوینە مانگی پێنج بۆ مانگی شەشەوە هەتا مانگی دە بۆ مانگی یانزە من وەکو خۆم دڵمەکەوێتە لەپی دەستمەوە یعنی ئەوە نە ترسی ئاگرکەوتنەوەم هەیە تکە بە تایبەتی ئێمە لە دەور و پشتی سلێمانی ماوەی چوار پێ ساڵە بە هاوکاری فەرمانگە پەیوەندیدارەکان بەڕێوبەراتی دارستان و پاوان و بە پشتیوانی کۆمەڵێ لە کۆمپانیاکان و سەرمایەدارە نیشتیمانیەکان توانیومانە ڕووبەرێکی بەرفراوان لە شاخی گۆیژە سەوز کەین. ماوەی چوار ساڵە بەردەوام کاری تیا ئەکەین. بەداخەوە بوو لە چەند ڕۆژی ڕابردووە بەهۆی ئاگرێکەوە ڕووبەرێکی زۆری ئەو دارستانە سووتا و دارێکی زۆر لەو ڕووبەرە بەرفراوانەیە سووتا و زیانی پێگەیشت کە بەداخەوە ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە مەسەلەی ژینگە و پارێزگاریکردن لە سەوزایی نەمان کردووەتە پرسێکی نیشتیمانی گەورە نەبووەتە خەمی هەموو لایەکمان یعنی نەبووەتە بەرپرسیارەتیەکە ڕووبەڕووی هەمومان بێتەوە بەداخەوە یعنی ئەم پرسەش تێکەڵ بە سیاسەت و ململانێی سیاسی و لایەن و لایەنکاری کراوە کە ئەمە ئەتوانم بڵێم شتێکی زۆر زۆر جیاوازە و پێویستە لە مەسەلەی ململانێی سیاسی بێنرێتە دەرەوە بکرێتە پشت پرسێکی نیشتیمانی و بێتە خەمی هەموو لایەکمان. باشە بەڵام ڕەنگە ئێستا پرسیاری بینەرەکانمان بێت کاتێک کاک ئاوات وەک قایمقامی سلێمانی پێشوەخت دڵی دەلەرزێ بەوەی کە ئیتر وەرزی هاوینە و ئەگەری دروستبوونی ئاگر هەیە، بۆ پلان پلانی پێشوەخت بۆ بابەتەکە دانانێت؟ هەموو ئامادەکارییەک کراوە، هەموو پلانێک کراوە، ئاگر بڕ کراوە و بەردەوام بەدواداچوون ئەکرێت، بەڵام ئەمە بە تەنها بە حکوومەت و دامودەزگاکانی حکوومەت ناپارێزرێ ئەگەر هەموومان هەست بە مەسئولیەتی ئەم دارستانانە نەکەین. یعنی گەر هەموو دارێکیش کەسێکی بە دیارەوە دانین، ئەگەر ئەم ئەم پرسە نەبێتە خەمی هەموو لایەکمان بە هەستکردن بە مەسئولیەتەوە سەیری نەکەین بەخوا مەترسی کەوتنەوەی ئاگر هەر تا ئێستا نەبۆتە خەمێکی گشتی و خەڵک هەمووی من دڵنیام نەبۆتە خەمی گشتی بەڵێ بەڵێ و حەقە ئەمە بێتە پرسێکی نیشتیمانی گەورە و بێتە خەمی هەموو لایەکمان و بە بەرپرسیارێتیەوە سەیری ئەم بابەتە بکەین. باش دەست خۆش دواتر ئەگەڕێمەوە لات کاک حسێن تیمی فڕۆکەوانی لە لای ئێمە لە هەرێمی کوردستان ئەوەندە بەهێز نییە کە بتوانێت کاتێ ئاگرێکی وەها دەکەوێتەوە لە ڕێگەی تیمەکانی ئێوە بتوانن هاوکاری برایانی بەرگری شارستانی بکەن ئێمە هەندێک ناوچەمان هەیە بەڕاستی ناوچەی شاخ و ئەوانە ڕەنگە تا تیمەکانی بەرگری شارستانی ئەگەنە ئەوێ زیانێکی زۆر بەو ناوچانە بگا ئێوە لە لای خۆتانەوە چیتان کردووە؟ زۆر سپاسان ئەکەم پێشەکی خۆی ئەو ئاگرانە کە ڕوئەیا لە دەشت و لەو شوێنانە کە دووردەستن و سەختە بەهۆی سەختی شاخەکە یان مینی تیاابێ مەترسی هەیە بەس یعنی بە خێرایەکی زۆر فراوانە بێ ئێمە تەنها لەلایەن بەرگی شارستانی کە لە کۆنتترۆل دەرچوو بە ئاگاداری ئیمە ئەکەنەوە کە بە هەلیکۆپتەر پێویستەکە ئەو بێت کە بتوانێت ئاگر بڕیکە و ئاگر کۆنتترۆلکە بە زووترین کات بۆی زیاتر تەشەنە نەکە بەکویمە بەشێکمان هەیە بۆ ئاگر کوژانەوە بەشەکانی تر ینی ئەوە کە ئێستا پێویستە بەوەی ئەمڕۆ تەنها ئەوەیە کە شوێنە سەختەکانە شوێنەکان ئەوەی کە دووردەستن کە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە ئەستەمە بگاتە ئەو شوێنە یاخود کارمەندەکان بە پیادەش قورسە خۆیان لە وەرزێکی گەرما و بەو گەرمایە و بەو جلانە لەبەریان و بە سەختی شوێنەکە زۆر زۆر ئاسان نییە بگەنە نزیکی ئاگرە بۆیە بتوان کۆنتترۆلکیان بگوژێنەوە بۆیە هانا بن بۆ ئێمە بتوانین بە زووترین کات بتوانین ئاگرەکە کۆنتترۆلکەین ئەو کاتێک کە لە کۆنتترۆلی ئەوان دەرئەچێت ئەو کات ئەو کاتە کە ئەوان ناتوانن کۆنتترۆلی کەن بە تەواتی یان تەشەناکە یان کارمەندەکان بەشی ناکە بتوانن لە هەموو لایەکەوە بتوان بگوژێنەوە بەشێکیان ئەسپێرن بە ئێمە کە بتوانین ئەو شوێنە کە سەختە زیاتر شوێنێکی زۆر ئاگرە کرێتەوە لە زۆر شوێنە خۆیان بەدەست خۆشیە خۆیان کۆنتترۆلێکن بەڵام شوێنە سەختەکان بە ئێمە ئەڵێنیمە ئەیکوژێنینەوە. بەڵام زۆر کات ڕەنگە گلەیی ئەوە بکرێ بڵێ درەنگ تیمەکان دەگەن ئەگەر ڕاستەوخۆ پەیوەندی بە ئێوە بکرێ ئەگەرچی ئەو شوێنە سەختیش نەبێ بەڵام بۆ ئەوەی کە زووتر بتوانرێ کۆنترۆڵ بکرێ و زەرەری کەمتر بێ ئێوە ناچنە ئەو شوێنانە؟ ئەچین ئەوەی کە داوایان لە ئێمەی کردووە تا ئێستا چوینە بەدەمیانەوە کە بەڵام چەند هۆکارێک هەیە کە ئێمە جار وا هەیە کەش و هەوا دەورێکی زۆر سەرەکیە بۆ گرفتەکانی ئێمە بایکی بەقوت بێ بەهێز بێ یاخود خۆڵبارینی بێ ئاستی بینینی کەم کەم بێت ئەوە ناتوانین یا بگاتە مەرحەلەی شەو بە شەویش ئێمە ناتوانین ئەو فڕینە ئەنجام بدەین بەهۆی دووربینی شەومان هەیە NVG کە نایت ڤیژن گۆگل ئەوە تەنها ئەتوانیت بفریت بۆ شوێنێک کە شاخت لێ دیارە یاخود تاوەرێک زەختی عالی بێ بۆیە بتوانانی بپەڕی بەس ئەوەی بینی یەکێک لە مەرجەکانیەوە کە نابێت شەوقی ڕووناکی بێتە ئەو دووربینە. خۆتانەزانە کاتیش ڕەنگە ئاگر خۆی ڕووناکە ئاگر یانە بێ دووربینەکە لابیت شوێنێکی سەخت بەبێ دووربین و بەبێ هیچ شتێک ناتوانیت و ئاگرەکە بگوژێنیتەوە زۆر زۆر ئەستەمە بۆ بۆ حاڵەتانە بەڵام تا درەنگان تا ئەم کاتانە تا دوای خۆراوەشیمە کردومانە بەڵام کە گەیشتە مەرحەی تاریک بوو ئەمە ستانداری عالەمیە یعنی نەک هەر لە تیمەکەی ئێمە ئەوەیە لە هەموو جیهانە کە بە شەو نە ئینقازەکرێن نە ئاگر ئەگوژێنتەوە هۆکارەکانی. ئەوانەیە کە. واتە ئەگەر لە شەودا لە شوێنێک ئاگرێکی زۆریش هەبێت کە نەشتوانرێت لەلایەن تیمەکانەوە کۆنترۆڵ بکرێت، ئێوە ناتوانن. ناتوانین ئمە دەرچین بۆ حاڵەتەوە هۆکە بۆ هۆکارەیە جا ئەگەر وا هەیە ئەڵێ لەسەر خەت من هەتاکو بەیانی بەس ڕووناک بێ ئمە ئەگەڕێنەوە بە هەر ئەوەنە ڕووناک بۆ توانین دەست بکەین بە ئاگر کوژێنەوە. چونکە ڕەنگە ئەم زانیاریە بەڕاستی لەلای هاوڵاتی نەبێ ئەوە ئێوە بە حوکمی کارەکەتان ئەوەیە ڕەنگە خەڵک مەسەلەن کە شتێکی وابێ بڵێ باشە ئێ خۆ ئێمە بۆ لە ڕێی هەلیکۆپتەرەکانەوە نەتوانراوە کۆنتڕۆڵی ئەو ئاگرە بکرێ بێ ئاگا لەوەی کە ئێوەش کۆمەڵێک گرفتتان هەیە ڕەنگە نەتوانن لە کاتی خۆیدا بگەنە ئەو جێگەیانە. یەکیش لە گرفتەکان شوێنە زۆر دوورەکان بڵێن ئەتوانم ئەم هەلیکۆپتەرە کوی بینن هەلیکۆپتەرێکی بچووکە تانکی بەنزینەکەی زۆر بچووکە کەم بەنزینی کەم ئەگرێ لایەنی کەمەوە ئێمە هەموو جار ئەڕۆین سەعات نیوێک دوو سەعاتمانەوەی بەس ئاگر بگژێنەوە لەو شوێنە لەگەڵ حسابکردنی ڕۆشتن و ئەبێ حسابی گەڕانەوەش بکەین بە بانزینەوە بینەوە نەک هینەکە بانزین تەنها لە ناو فڕۆکەخانی سلێمانی هەیە توانین لێرە بانزین هەیەکەین ناتوان لە شوێنەکە بۆیە شوێنە دوورەکان زۆر ئەستەمە بتوانین بگەینە ئەو شوێنەوە بۆیە حسابی بانزینیش بگەنە ئەوێ ڕەنگە لەوێش کارەکە زۆر بخایەنێت تا ئاگرەکە کۆنترۆڵ بەڵێ سعات و سعادە خایەنە هەموو جاری لە هەموو ئاگری کە بووە ئەمە ڕاستە دەستان خۆش بێت دواترە گەڕێمەوە لات کاک حسێن کاک تارق کۆمەڵێک گژوگیا و دارستان و پاوان لە هەرمی کوردستان ئێمە خاوەن سەوزایەکی باشین بەڵام هێشتاش ئەوە بەس نییە لەبەرەوەی بەپێی ستاندارد لەگەڵ زۆربوونی ژمارەی دانیشتوان دەبێت ڕێژەی سەوزایی زیاد بکرێ ئێمە وابزانم هێشتا لە هەرێمی کوردستان نەگەیشتێتە ئەو ڕێژە ستانداردەی کە ڕێژەی سەوزایی بەرامبەر بە ژمارەی دانیشتوان هەبێ. بەدواداچوونەکانی ئێوە بۆ پاراستنی دارستان و سەوزایی لە هەرێمی کوردستان چییە؟ وەڵا ئەوەی ڕاست بێت ئێمە لە بەپێی ئەو ڕووبەرەی کە هەیە وەکو ستاندەر لە ناو شاری سلێمانیا لە سا دوانزەیە یعنی نەگەیشتونە ئەو ئاستە لە سا بەڵێ ئەوەی کە هەیە لای ئێمە لە سا دوانزەیە وەکو سلێمانی کە ئەمە داتایەکە لە ساڵی 2015 وەرگیراوە لە ڕێکخراوێکەوە تر دوای ئەوە نیمانە ئەو هەموو ڕووبەرش کە هەیە سەوز کرابێت بۆ نمونە ئەو کەمپینەی کە کاک ئاوات بەڕێزیان سەرۆکایەتی کەمپینەکەی کرد ئەویش هەر لە دوای ئاگرکەوتنەوەیەک بوو لە دوای 2018 لە 2020 تا دەستیان پێکرد بۆ ماوەی چوار ساڵە خەریکن ئێمە ئەوەی کە ویستمان هەوڵمانە بە سەپەرشتی کاگاوات لە مانگی دوانزەوە ئێمە خەریکین داوامان کردووە داوای دەرمانمان کردووە داوامان لە میلاک موشکلی ئێمە زۆربەی فەرمانگەکانمان کێشەی کەمی میلاکمانە ئێستا وەکو هۆبەی دارستانی گۆیژە بە هەمووی تا ئەم دوایش ئیمان کردووە دوو کرێکار ئەویش یعنی لە توانای ئەوان نییە تۆ ئەو هەموو ڕووبەرە و ئەو کرێکارانی کە ئێمەش داوایکەین بە ڕۆژانە ئێمە لە مانگی دوانزەوە کە داوامان کردووە لە دوانزەی پێنجا کرێکار دەستی بەکار کردووە تۆ لە دوانزەی پێنجا ئێمە چین بەرەو وەرزی وشکبوونی گیاکان باشە ئێمە لەو کاتەشا چیمان دەست پێکە ئاوان وەرزی ئاوانیش دەست پێکە تۆ لە هەمان کاتە دوو ئەرکی قورسە بەو ڕێژە کەمەی کرێکارەوە ئێمە ئەوەی کە کرا پێمان توانیمان ئاگر بکەین بە دەرمان بە بلدۆزەر بە ئامێرەکان لە دوایە لە مانگی پێنجا بەو بەڕێزانش بە هەمیانمان وتووە بە لایەنەکان بە بەڕێوەبەرایەتی گەشتوگوزار بە نووسراو ئاراستەمان کردووە هەر لە ڕێی کاک ئاواتیشەوە کە پێمان وتون کە ئەوەی کە هاوڵاتیە بۆ گەشتیاری هەنێ ڕێنمایی بێ جێبەجێی کە پابند پێ پێوەی بۆ نمونە لە شاخی گۆیژە پێویست ناکات تۆ هاتووی ئاگرکەیتەوە و گۆش ببرژێنی تۆ ئەزانی لە خوارەوە مەترسی ئاگرکەوتنەوە ئەکەوێت لە خەڵوزێکەوە زۆربەی کات ئەم کێشانە لەوەوە ڕوو ئەیا یا برادرێک هاتووە نێرگەلە ئەکێشێ ئەمانە هەمووی مەترسین یا فڕێدانی هەنێک کەلوپەل کە ئەبێتە هۆی ئاگرکەوتنەوە ئێمە هەر لە سەرەتاوە یانی وەکو کاگاوات وتی کە هەر پێش ئەوەی وەرزی ئاگرکەوتنەوە و کە پوش و پەڵاشەکان زەردەبن ئێمە خەممانە بەس ئیتر هەچی ئەو ڕێکارانەی کە. ڕەنگە هەر شوێنێک کە ئاگر دەگرێ یان هەر پاوەنێک دەسووتێ، هەر دارستانێک کە بەو شێوەیە گڕ دەگرێ، کاک تاڕق یەکێ بێ لەوانەی کە بەڕاستی ژان بە دڵی دەگات، چونکە ئێوە خۆتان دەزانن چۆن خزمەتی ئەو کورە ئەزانی پووش و چییە پاوەن و خوشکی دارستانانە بەڕێزم دەکەن. بەڵێ. ئێمە لەگەڵیانین، ئێمە ئەزانین بەڕاستی کارمەندەکانمان بەتایبەتی ئەوانەی کە لێپسراوی ئەو هۆبانەن ئەزانین چەند هیلاکە من چەند ماندووە بن بەدەست نەمامێکەوە یعنی نمونەیەکی بەسیت هەر لە پێگەیاندنی نەمامەکەوە ئێمە 20 و سنووری کارکردنی ئێمە تەنها گۆیژە و ئەزمڕ نییە 23 هۆبەمان هەیە هۆبەی دارستان و پاوانمان هەیە پێنج نەمامگەمان هەیە بە تایبەت نەمامگەی سەرچنار کە باوەڕتان بێت لە سایات 60 بۆ هەفتای بەرهەمێنانی نەمامی سەوزایی ئەم شارە هی ئەو نەمامگەیە ئێستا ڕێژەی کرێکارەکانمان گەیشتۆتە پێنج کرێکاری هەمیشەیی کە هەر هەمیان ئافرەتن. یعنی دەستخۆشیان لێکەین کە لە دوو ساڵی پێش ئێستاوە بەرهەمی نەمامان لە نەمامگەی سەرچنار بە هاوکاری ڕێکخراوی WFP گەیانوتە نزیکی ملیۆن و نیوێ جگە لەو چوار نەمامگانەی تر کە ئێمە ئەمانە هەمووی بۆ بەرهەمێنانە بۆ سەوزکردنە ئەوەی کە ئەشزانین ئەم گۆڕانکاریانی کە لە کەشوهواشا ڕوویاوە ئێستا هەر هەمووی گەڕاوەتەوە بۆی کە نەمام بڕوێنە ڕووبەری سەوزایی زیاکە کە ئەمەی کرد لە ژینگەیە ڕووە ئەم گۆڕانکاریانە. بەڵێ دەستان خۆش بێت کاک ئارام. وەکو بەرگری شارستانی گرفتەکانی ئێوە چییە بە تایبەت لەو کاتێک کە ئاگرێک دەکەوێتەوە زۆر جار گلەی ئەوە دەکرێت دەڵێن تیمەکان درەنگ دەگەنە شوێنی ڕووداوەکان ئێوە چۆن وڵامی و گلیانە دەدەنەوە ئەو کێشە و گرفتانەی لە لای ئێوە هەیە چیە وەکو بەرگری شارستانی؟ سپاس بۆم دەرفەتە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی لە پارێزگای سلێمانی دایمە لە هەوڵی کۆنترۆڵکردنی ڕووداوەکانین بەو پەڕی دڵسۆزیەوە بەو پەڕی زووترین کات کە بگەینە شوێنی ڕووداوەکە بەس تاکە گرفتێک ئەوەیە کە هاوڵاتی کاتێک کە ئاگرەکە بینێ ئەو هاوڵاتیانەی ئەو ناوچان ئەو لادێ ئەو گوندیانە و دەوروبەرە بیدای خۆیان هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەیان بە پێی ئاگداری ئێمە بکەنەوە ئەو ماوە فترە زۆرە کە ئاگرەکە دروستە بێت هەتا ئاگداری ئێمەکەنەوە فترێکی زۆرە ئاگرەکە تەشەناکە ئاگرەکە گەورە بێ ئەوەش لەسەر حسابی لەسەر بەڕێوەبەرایەتی حسابیەکان کە ئەمەش وەکو ڕاستکردنەوەیە چ کاتێک ئاگدای بەڕێوەبەرایەتیمان کرابێتەوە بە ئێوە دەست بەجێ تیمەکانتان ئامادە ئامادە کراوە من بەدەر لەوە ینی هەر لە بیدایەتی وەرزی هاوینە بە ئینجازەی بەڕێز کاک ئاوات ئێمە دایمە لە قایمقامی سلێمان لیژنەی فریاگوزاری کۆبوونەوە کرێت پیلان دانرێ بۆ ئەوەی کە لە چیای گۆژە و ئەزمەڕ بە تایبەت ئەگەنا لە سەرجەم شوێنەکان پلانمان هەیە بە تایبەت لە چیای ئەزمەڕ و گۆژە چی بکرێت چی نەکرێت چی ڕێکاریە بکرێتە بەس بگیرێتە بەر وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی بە بەردەوامی تیمی گەڕۆکیان هەیە چاودێری ئەو شوێنانەکەن ئەمێنەوە بە درێژای شەو هەتا ڕۆژی دواتر بەیانی کە ڕۆژ ڕووناکە بێتەوە ئەو تیمانە بە بەردەوامی دەوراتیانە و جودیان هەیە بۆی ئەگەر هەر حاڵەتێکە بێ هەر ڕووداوێکە بێ کاتە کە ئاگداری بەڕێوەبەرایەتیمان بکرێت لە ماوەی کەمتر لە خولەکێ بگات لە شوێن ڕووداوەکە و معالەجەی ڕووداوەکە بکەن. بەڵێ لە کاتی کە ئەچنە سەر ڕووداوەکە گرفتان لەو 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 کاتانەیە چییە؟ هەندێک جار درەنگ کۆنترۆڵی ئاگرەکە دەکرێت یان ئاگرەکە بە شێوەیەک ئاگری پوش و پەڵاش ئاگری پوش و پەڵاش جیاوازە لە ئاگرەکانی تر بۆ عادەتی ئاگری پوش و پەڵاش وایە کە دەست پێکات زۆربەی کات بۆی کەشوهەوا ڕەشەبایەکی زۆر بەهێزتری لەگەڵایە ئەم پوشەش زووە سووتێت زوو گڕەگرێت کە مەودایەکی زۆر ڕووبەرێکی فراوان نەگرێت لە کەمترین یانی بڵێ توان بڵم چەند چرکەیەکە نەک باسی دە خولەک ناکەن چەند چرکێک ئەم مەساحێکی ڕووبەرێکی زۆر زۆرە سووتێ هەتا تیمەکان کۆنتترۆڵە کرێەوە دایدەن ڕەشەبایەکی زۆر بەهێز ینی ئەما بێت هۆی یەکێ لە گرفتەکان کە بتوانرێت درەنگتر یان نام ناشوان بنەوەش ناڵم کە بڵێن درەنگتر بەس خاوبوونەوەی بێت لە کۆنتترۆلکردنی ئاگرەکەی بەڵێ دەستان خۆش بێ کاک ئاوات بە دیاریکراوی لە 29 حوتی ئەمساڵەوە چەند جارێک گۆیژە و ئەزمەڕ دارستان و پاوەنەکانی سووتاون بەداخەوە ڕەنگە ژمارەیەکی زۆر لە پاوەن و داری ئەو ناوە سووتابێ ئەمە دەستە لە پشتی سووتاندنی بە دیاریکراوی ئەزمەڕ و گۆیژە دەستێکە بۆ ئەوەی شوێنەکەی بکرێتە بینای بازرگانی؟ کەوتنەوەی ئاگر لەو ماوەیە ینی لە ماوەیەکی کەمە زیاتر لە حەو ئاگر بکەوێتەوە ئەمە بێگومان گومان لای هەموو لایەکمان دروست دەکات ئێمەش گومانمان لا دروستە بێت ئەوەی کە مای خۆشحاڵیە یەکێک لەو ئاگرانە کەسێک دەستگیر کراوە کە بۆتە هۆکاری کەوتنەوەی ئاگرەکە و کەیسەکەی ڕادەستی دادگا کراوە و بێ لەو بارەیەوە چاوەڕوانی بڕیاری دادگا بین ڕۆژی هەینی ئەو گروپە شاخەوانیانەی کە بەسەر شاخی گۆیژەیە سەرەکەون سەر لە بەیانی دوو ئاگریان کوژانۆتەوە کە من لێرەوە سوپاس یەک بە یەکیانەکەم دەستخۆشیان لەکەم لە یەکەم ڕۆژی کەوتنەوەی ئاگرەوە هاوشان لەگەڵ ئەم تیمانەیە هەوڵیان داوە و کاریان کردووە بۆی نێڵین ئاگرەکان تەشەنە بکات و ڕووبەری زیاتر بسووتێنێ دەستخۆشی زۆریان لەکەین ئەمە بۆ ئەڵێم ئەمە بۆ ئەوەیە کە ئەم مەسلەی ئاگرە یا مەسلەی پاراستنی ژینگە یا مەسلەی پاراستنی دارستانەکان پێویستە بێتە خەمی هەموو لایەکمان. دوێنێ بەڕاستی کاک دوێنێ ئاوات ئا یەکێک یەکێک لەو پلانانەی کە لەسەر سلێمانی هەیە بە تایبەتی بۆ ناشرینکردنی شاری سلێمانی دەستبردن و بەڵێ پەلاماردانە بۆ ئاگر کە لە ڕێی ئەوەوە دەیانەوێت بەڵێ سلێمانی ناشرین بکەن جا بن ئەمەوێ ئەمە وەڵامێک بێ بەڕاستی بۆ هەموو ئەو بینەرانەی کە ئەوە بەرگوێیان کەوتووە کە ئەمە پلانێکە و بە دەسیسە ئەم ئاگرانە دەکرێتەوە. هەر دوێنێ ئاگرێک کەوتۆتەوە لە نزیک تونێلەکە باشە چەند کەسێک لەویا بوون کە ئەیانتوانی زووتر کۆنتترۆڵی ئاگرەکە بکەن بە ئەنقەست نەبووە لەوانەیە لە نەتیجەی ئێهمالی و کەمتەرخەمیەوە بوو بێ هەز نەکردن بێ بە مەسئولەتی ئەو دارستانە ئەگەر نا هەر زوو ئەیانتوانی کۆنتترۆڵی کەن بۆیە ئەمە پێویستە لە مەسلەی لایەن و لایەنکاری و ململانی سیاسی بێتە دەرەوە سەبارەت بە شاخی گۆیژە ئێمە ماوەی پێ ساڵە ئیشی تیاکەین بەمبەستی سەوزکردن و شاخی گۆیژە ماستە پلانێکی گەشتیاری بۆ ئامادە کرا وەکو لە ڕاگەندراوەکەی بەڕێوەبەراتی گەشت و گوزاری سلێمانی شار و ڕاگەندراوەکەی سەرۆکاتی شارەوانی سلێمانی شایشاتی پێدراوە ماستە پلانێکی گەشتیاری بۆ ئامادە کراوە ئەم شوێنە ناکرێتە شوێنی نیشتەجێ بوون نەخێر. بەڵام پێویستە ئەم پرسە لە ململانێی سیاسی دوورخرێتەوە. شار و شارچێتی نەمێنێ لەو بابەتە. ڕاستە ئێمە بەرەو هەڵبژاردن ئەڕۆین، بەڵام مەسەلەی ژینگە و پاراستنی دارستانەکان پێویستە مەسوولێتی هەموو لایەنە سیاسییەکان بێت، پێویستە مەسوولێتی هەموو خەڵک بێت، هەموومان بە خەمی خۆمانی بزانین. بەداخەوە کە تا ئێستا وای لێهاتووە کە هەمووان بە خەمی خۆیانی نازانن و کەمتەرخەمی لەو بابەتەدا دەبیندرێ. کاک حسێن، ستاندارد ئەو ئەو هەلیکۆپتەرانەی کە بۆ ئاگرکوژێنەوە بەکار دەهێنرێن لە وڵاتان چۆنە و ئەو جیاوازیە چیە کە ئێمە لەگەڵ وڵاتان هەمانە؟ تۆ باسی لە کۆمەڵێک گرفت کرد کە دێتە بەردەمتان بۆ ئەوەی کە بتوانن کۆنترۆڵی ڕووداوێک و ئاگرێک بکەن. بەڵام ستاندارد لە وڵاتان چۆنە و ئێمە هیچ جیاوازیەکمان هەیە لەگەڵ وڵاتان لە ڕێی ئەو هەلیکۆپتەرانەی کە بۆ کوژانەوەی ئاگر بەکاردێت؟ ئێستا ئەم هەلیکۆپتەرە ئەم دوو هەلیکۆپتەرە کە هەمانە بۆ هەموو شاری سلێمانی و دەوروبەری بە پێ ستاندار لە شەریکەوە دانراوە کە یەکێک لە ئیشەکان دەتوانێت ئاگر بگوژێنتەوە 360 لیتر ئاو وەگرێ لە هەموو جارێکە بەڵام ئێمە کە کاتی خۆی کە ئەم هەلیکۆپتەر لە وەزارەتی ناوخۆ بۆمان دابین کرا تدریبمان کرد لەسەری تیمیک هات ئۆرپی بوو تدریبی کرد بە ئێمە کە چۆن ئاگر بگوژێنتەوە چۆن ئاو هەڵەگری لە شوێنێکە بیبێتە سەر ئاگرەکە لەو چ حاڵەتانە و چەند لمتیشی یا بە ئێمامانە کە ناوێ بیکەیت یەکێک لەوانە کە تدریب تاو کرد ئەبێ لە ناو ئاو لە ناو بڵێن بەحرێک بێ گەورە بێ ئاو دەرهێنیت بیکەی بە ئاگرەکە ئەمە یەکێک لە گرفتەکان ئەوەیە کە لە ئەگەینە شوێنەکان ئاوی تیا نییە بەحری تیا نییە چەمیشی تیا نییە کە بتوانین ئەوە سەریعترە ئمە کە کات خۆی تدریبمان کرد لە دەربەندیخان یان لە دوکان تدریبمان کرد بەڵام ئیسەی بینی ئاگرەکان لە گۆیژە و ئەزمەر هیچ ئاوێکی تیا نییە هیچ لە قەراخ تیا نییە ئەو شوێنانە کە سەختن ئاوی تیا نییە بەڕاستی ئمە خۆمان بیرۆکەی خۆمانە ئەمە کە دروستمان کرد ئەلێرە لە مەتاری سلێمانی بە هاوکاری ئەو تیمەی کە لە هی ئاگرکوژێنەوە لە فڕۆکەخانەی سلێمانیە وا تدریبمان کرد کە بتوانێت بە هەلیکۆپتەرەکە بە شێوازێک بەرزیک بوو بۆستێ بتوانێت لە تەنکەرەکە ئەو بیکەینە ناوەوە تەنانەت ئەم چەند ڤیددیوەیە بۆیە بناردم بۆ شەریکە بۆ بزان ئەمە ئەپروڤە لای ئەوان هیچ کێشێک دروست نابێت سەرسوڵمان بوون ینی بەو فکرەیە کە هەیان بۆ ئەمە تا ئێستا بیر لەوەمان نەکردوێتەوە ئمە بەس تەنها لە ناو بەحریان لە هینا ئاو هەڵەگرین بۆی بێن ئەخێنە سەر ئاگرەکەەوە بیکوژێنینەوە بەڵام بیرۆکەکەی ئێوە حەزێکی تاقیکەنەوە بە واقعی بزان گونجاوە گونجاو نییە خۆشببختانە دوو ئاگر توانیمان کۆنتترۆل بکەین کە ڕوویا بوو بەڵام ئیتر بەردەوام بین بەو بەو تەدریبە هەموو ساڵێک پێش وەرزی ئاگر کە لە مانگی پێنجەوە کۆتایی پێنجەوە دەستی پێکە ئمە لە بدایی پێنجەوە دەسەکەین بە تەدریبکردن بۆ هەرچەنی بەتوانان فڕۆکەوانەکانمان بەڵام هەر تەدریبکردن چەنی بیکەیت باشترە بۆیە شارەزا زیاتر بیت بۆ نەکو لە حاڵەتێکی ئاگرکی گەورە و ئەچیتە سەر ئاگرەکە و تووشی عتەڵیک بیت یان تووشی خوانەکە تووشی حاڵەتێک بی بتوانانی خۆت لێ دەربازکەیت و بە سەلامەتی هەلیکۆپتەرە دابەزین نەک تو هاوکاری تیمی شارستانی بکەی بۆ ئاگر کوژێنەوە بەڵکو تو کێشەیەکی گەورە دروست بکەی هەلیکۆپتەرەکە ئەوەنەی تر شتەکە قورستر بێت لە شوێنی ڕووداوەکە. زۆر نزیک دەبن و زۆر دادەبەزنە ئاستی ئاگرەکە کاک. حاڵەت هەیە حاڵەت هەیە ئاگرەکە لە شوێنی کۆبۆتەوە ئەبێ یان بە خێرایەکی زۆر ئەتوان بڵێ ئەگەیتە سفر بۆ سیتن ئاوەکە بەریەیتە سەر ئاگرەکە هەیە دوور و درێژە ئاگرەکە یعنی ئەمە کە بەسەری ئەڕۆی بە خێرای دەبێت بەڵێ بەڵێ ئەبێ حسابی باش بۆی بکەین ینی نابێ ڕێک لەسەر ئاگرەکە داینێ بێ باکە یعنی ئەمە کۆمەڵە تەکنیکە بەڕاستی تەکنیکە بێ شارەزایگی بە باشی بیت ئەگەر بەسەر ئاگرەکە بڕۆیت و ڕێک و ئاوەکە بەریەیت ڕەنگە باکە بیبات بەرەو شوێنێکی تر ئێمە زیاتر بەرەو وشکانیەکە ئەیبەین نەک بەرەو سەر ئاگرەکە یاخو بەدرەو ئەو شوێنە کە سووتاوە وشکانێکە بەری بکەوێ باشترە بۆیە کە ئاگرەکە گەیشتە ئەو ئەوەی کە ئاوەکە تەڕی کردووە ئاگرەکە لێ ئەوەستێ ئەو ئاتەڵانە کە بۆ جەنابتم باس کرد کە لەمەی ئەخیر کە لە گۆژە ڕوویە ئەگەیتە مەرحەلەیەک یعنی ئەبێ ئاوەکە بەریت قورسایەک مە بە یەک فڕۆکەوان ئەفرین بۆ خۆی دوو فڕۆکەوانە بێ بفرێ بەڵێ مە کردومانە بە یەک بۆیە بانزین لە جیاتی فڕۆکەوانەی تر زیاتر هەڵگرین ئاو زیاتریش هەڵگرین بتوان زیاتر بیگەینە شوێنەکە و واتە لێم لە هەلیکۆپتەرانە یەک فڕۆکەوان و چەند کەس تەواو یەک فڕۆکەوان بە سۆڵە وا فێریانم کردووە کە بتوان خۆیان بە تەنی سقیان بە خۆیانە ئەتوانن ئەوە بکەن بە یەک فڕۆکەوانیشە خۆی لە ئەستاندار دوو فڕۆکەوانە بێ بێ. بەڵام ئێوە شوێنی ئەم فڕۆکەوانە بەنزینی زیاتر بۆ ئەوەی بتوانن. ئێمە پێشەوە دەرچین ئێمە لە هەموو شوێنێکە ئەبێ حسابی flight plan ەکەین ئەو شوێنە چەنی دوورە چەنی کێوێ چەنی فراوانە حسابی بەنزین بەقەدەر ئەوەی تێئەکەین نابێ full بێ ئەگەر full بێ ناتوانێ ئاگری پێ بگوژێتەوە هەندی مناوەرات هەیە لە شوێنەکە ئەزانن برادران زۆربەی شوێنەکان سەختە بەرزە ئەبێ بە مناوەراتی لەگەڵا بکەیتن بۆیە بتانی ئاگرەکە کۆنتترۆل بکەیت بۆیە تا سوک بێ هەلیکۆپتەرەکە باشترە بۆ ئێمە تۆزێک بانزین لە حەدی خۆی تۆزێک کەمتر ئەکەینەوە فڕۆکەوانێک دا ئابەزێنین کە وەزنەکەی کەمتر بێ هەلیکۆپتەر بچووکە یان بە وەزنێکی بەسیت تەسیری تێ ئەکا لە ڕەشەبایکی بەقوتشەوە کە جار وایە نەکشەوە ڕۆژیشە بە ڕەشەبای بەقوتە ناتوانێت ئاگر بگوژێنەوە یەک خۆی ئەمە لمتی هەیە لە 50 نۆتە ناتوانێت بفڕێ دوو ئەگەریش بتوانێت بفڕێ ئەو ئاوە لە بەرزیە فڕێتە سەر ئاگرە هەر باکە ئەیبا هیچ سوودێکی نییە یعنی هەر ئەمە بیکەیت هیچ سوودێکی نییە تەنها بانزینی هەلیکۆپتەر سووتێنێت و ئاگرەکەیش پێ کۆنترۆل ناکرێت و ئاگرەکەیش خێراتر تەشەنە ئەکا ئەم یەکێک لە هۆکارەکانە. ئیشەکەتان زۆر ناخۆشە کاک حسێن بەڕاستی مەترسیەکی زۆری هەیە و پێویستی بەوە هەیە بەردەوام ئێوە خۆی ئەنقاز زیاتر لە ئاگر کوژانەوە مەترسی زیاترە ئەنقازەکە زیاتر خەتەرترە لە ئاگر کوژانەوە. بەڵێ بەڵێ دەستان خۆش بێت کاک تارق ئەو ئەو زیانانەی تا ئێستا بە تایبەت لەم ساڵدا بەهۆی ئەو ئاگر و سووتانی پاوەن و دارستانەکانەوە بە دیاریکراوی چەندە و لەگەڵ ئەوەشدا ساڵانە کە ئەو ئەو دیاردەی ئاگر کەوتنەوە و سووتانانەمان هەیە لە بەرامبەرا قەرەبوو دەکرێتەوە بە چاندنی دار و نەمام؟ وەڵاهی ئێمە ئەوەی کە بە دەستمان گەشت بێت تا ئێستا ئێمە ڕاپۆرتەکانمان وەرزییە من ئەمڕۆ لەو بەڕێزەش کە ڕاپۆرتەکان لە هۆبەکانەوە بە دەستمانەکە لە لایەن پۆلیسی دارستانیشەوە و داواشم لەگەڵ کاک عەمید دیاری کرد ئیتر لەمەودوا لای ئەوانیشەوە ڕاپۆرتی سووتانەکە چونکە ئەوان یەکەم کەس نەچنە شوێنی ئاگرکەوتنەوەکە ڕووبەری سووتاوەکە ژمارەکەی ژمارەی دارەکان ئەوەی کە تا ئێستا تا سیوێکی حوت لە دوای سیوێکی حوتیشەوە تەبیع ئاگری تر کراوەتەوە نزیکی 35 ئاگرمان هەیە تا ئەم کاتانی کە ئێمە قسەی تیاکەن لەوانەیە زیاتریشی کردبێت ڕووبەری 19هزار بۆ 20هزار دۆنم دارستانی سروشتیە 5هزار دۆنم نزیکەن پاوانە، پوش و پاوانە، نزیکی 500 بۆ 550 دۆنم بە هەموو شوێنەکانەوە دارستانی دەستکرد زیانی بەرکەوتووە ئاگری تێک بەربووەتەوە جا ئەمە ئەو ڕووبەرانی کە سووتاون ئێمە بۆ قەرەبووی ئەمانە تا کاتی وەرز خۆی وەرزی ڕواننی دار نەماممان هەیە ئێمە لە مانگی یانزەوە بە هاوڵاتی شەڕین خۆشمان کە لە مانگی یانزە باشترین کاتە بۆ نەمام ڕواندن. لە بەرامبەر ئەو زیانانەی کە ساڵانە بەو ڕووبەرە سەوزایانە دەکەوێت، هەڵمەتی چاندنی نەمام کە ڕادەگەیەنن، بەشێک قەرەبووی ئەو زیانە دەکاتەوە؟ نەخێر، تۆ لە بۆ نموونە لە دارستانە سروشتییەکانە کێ قەرەبووی دارێک ئەکاتەوە تەمەنی 100 ساڵ بەرەو ژوورە؟ بەس شکر بۆ خوا ئەو دارانی کە ئەگەر ڕێژەی سووتاوەکەی هەڵەیاتەوە بەس ئەمە کێشەی ئەومانەیە ئەو دارانی کە سنەوبەریاتن وەکو سنەوبەری زاوێتە کە زیانێکی پێ بگات. ئەستەمە ڕوانەوەی ئێستا من دوێنێ ئەو ئاگری کە کاگاواد ئاماژی پێ چون سەری قەدەکەیەکەین ئەو قەدەیەکە زۆر سووتابێ ئەستەمە بڕێت تۆ بچی گەشەکردنی دارەکەش زیانی پێ بکە ئەستەمە ئێمە دوێنێ لە دوای ئاگر کوژانەوەکە خەریک بوو ناگرەکە دوایی بە تەنکەر ئاومان ناوە بەشکم کە بتوانین ڕێژەی ڕوانەوەی زیاتر بێت. کەواتە ئێمە خەڵک هەر ئەوە ئەبینێ کە فڵانە شوێنە گۆیژەیە ئەزمەڕە هەر شوێنێکە ئەوەنە سووتا ئیتر دوای سووتانەکە ئێمە ئاگامان لێی نامێنێ بەڕاستی هەر ئەوەنەمان لەدەست ئەڵێین بەداخەوە بەڵام ئێوە لە دوای سووتانەکە بەدواداچوون بۆ ئەو دارانەی ئەوێ دەکەن یان چۆن هەوڵی بوژاندنەوەی ئەدەن ئێمە جارێکی تر؟ ڕووبەر لێکۆڵینەوە ئەکەین لەلایەن پۆلیسی دارستانەوە بەڕێزیانەوە لەگەڵ ئەو پۆلیسی کە دەستمان کردو بە لێکۆڵینەوە ڕووبەرەکەی دیاریەکەین چەند نەمامیش ئەفەوتێ ئێمە بەس ئێمە ساڵانە کاری ڕواندنمان هەیە ساڵانە تا کۆتایی مانگی سێش ئێمە هەر لە هەموو هۆبەکانە بە پێی ئەو ئیمکانیەتی کە لەبەر دەستمانە ئێمە لەوانەیە نەتوانین بتوانین کە تا 15هزار نەمامێ بتوانین لەبەرەوەی کە بە بەڕێزتم وت کەمی میلاک کەمی توانای دارایی باوەڕ بێسا کەمی ئامێرەکانیش زۆربەی تەنکەرەکان کە ئاوی پێین هی مۆدێلەکانی 2000 کە لە کاتی کارکردنان لە ئیشێک یعنی بە ئاسانترین کێشەکەی ڕووی بە ئێمە ئەبێتەوە نەبوونی پارچەی یەدەکی ئەو تەنکەری ئاوەکانە بۆ نمونە یعنی تەنکەرێک لە هۆبەی زەڕایەن شکاوە یعنی ئەو پارچەیە نردومانە بۆ موسڵ دەستمان پارچەی نییە پارچەی نییە تازەش نییە. کە ڕەنگە ئەوە شتێکی بەسیت بێ گەر باسیکەی بەڵام ئیشکال بۆ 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 کارەکانی ئێوە دروستکە. بەڵێ یعنی زۆتی داوامان کردو لە بەڕێز بەڕێوبەری ناحیەی ئەو زەران کاگاوەر کە یارمەتیمان بە جێگرەوەیەک تەنکەرێ لە شوێنێکەوە بۆی دابین کردین تا ئەتوانی ئەو تەنکەری خۆمان چاپکەینەوە ئەنی وەک کاگاوە دەر لەگەڵیان لەسەر خەتین کە تەنانەت بۆ گرتنی کرێکاریش بەڕێزیان کاک ئاوات تا چەند هاوکارتانە مەڵێ خۆی لێرە دانیشتووە بەڵام لەو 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 کێشانەی کە بۆتان دروست دەبێت ئەگەر پەنا بۆ کاک ئاوات بەرن وەک قایمقامی ناوەندی سلێمانی تا چەند هاوکاریتان دەکەن؟ بەڕێز لە یەکەم ڕۆژی دەست بەکاربوونمەوە یەکەم کەس کە خۆمان ناسان کاک ئاوات بوو بەڕێزیان بوو هەر لەسەر کێشەی ئەزمە گۆیژەش بوو ئەو کەمپینی سەوزکردنی گۆیژە بوو کە کۆمپانیەکان یعنی ئیشی خۆیان کردبوو بەڕێز یعنی سوپاسیانەکەین سێ ساڵی خۆیان تەواو کرد بوو داوایان لە ئێمە کرد هەر لە مانگی دوانزەوە باوەڕ بێت نووسراوێکمان هەیە 31 دێ کە داواکەن ئیتر ئێمە ئیشی ئێمە تەواو بوو وەرن وەریگرنەوە ئێمەش پێمان وتن ڕاستەکەمان وتوان توانای وەرگرتنەوەی ئەو بارەمان نییە قورسە بۆ ئێمە توانایشی کەمی دارایی لە میلاکە لە داراییە لە ئامێرە ئەوەی کە بە بەڕێز دەڵێم یعنی تا فەتەیەکیش ئێمە شەش کارمەندمان هەبووە لە گۆیژە ئێمە بە شەش کارمەندەوە نزیکی 900 دۆنم سەوز کراوە چۆن ئەتوانین ئەو ئەرکە بخەینە سەر شانی خۆمان بەڵام هێشتاش بە دڵسۆزی ئەوەی کە لەسەر شانی ئێوەی کردوتان ئەوەی کە ئێمە پێمان کرا کە وەکو بە بەڕێزمە لە دوانزەی پێنج ئێمە زۆترین کرێکاریەکە مانگ زۆترین کرێکار وتم با لە گۆیژە کارکە دەرمانمان این کردووە لە مانگی نیوەی دووەوە ئاگربڕەکانمان کرد بەس هەنێ جارکە ئەم ڕێکارانەش ئەگریتە بەر هەر هەمووی بە بەڕێزەوە هەنێ لایەن هەیە پێویستە باس کرێن بەرگری شارستانی لیوای یەکی پاراستنی سلێمانی بەڕێبەتی ئاسایش بەشی جموجۆڵ یعنی ئەم هەماهەنگیە هەیە لە مانگی شەشەوە بە سەرپەرشتی کاگاوات ئێمە ئێشکگریمان هەیە تەنانەت فەرمانبەرەکانی خۆمان شەوانە ئەمێنینەوانێ بە تایبەت شەوەکانی کە قەرەباڵغێک هەیە لە ئەزمەڕ گۆیژە شەوانی پێنجشەمە شەوانی هەینی شەوانی شەممە چکە زۆرترین ڕێژەی خەڵک لەو کاتانەیە ئەچێتە ئەوەی کە ئەیبینیشین یعنی پابەندنەبوونی هاوڵاتیان بەداخەوە بەداخەوە بەڵێ کاک ئارام باست لەوە کرد کە هەنێ جار خەڵک گرفت بۆ ئێوە دروست دەکەن و درەنگ پەیوەندی بە ئێوە دەکەن دەیانەوێت خۆیان ڕووداوەکەیان ئاگرەکە کۆنترۆڵ کەن بەڵام ئێوە وەکو خۆتان وەکو بەرگری شارستانی لە ڕووی تیمەکانتانەوە لە ڕووی کارمەندەوە لە ڕووی ئەو ئۆتۆمبیلانی کە بۆ ئەو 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 کارە بەکاری دەهێنن کەمتەرخەمیەکان لە لای ئێوە چییە وە گیر و گرفتەکانتان چییە ئەوەندەی من زانیاریم هەبێ بەڕێز قوباد تاڵەبانی بەڵێنی ئەوەی پێدان کە ژمارەیەکی باش هاوکاری ئێوە بکا بۆی بتوانن سپاسی بەڕێز کاک قوباد دەکەین بۆ هەر هاوکاریەک ئێمە وەکو بەڕێوەبەرایەتی کەمتەرخەمی وەکو کەمتەرخەمی نایبینین بەس ئەوەی کە ئەو گرفتانەی کە هەیە تووشی هەموو بەڕێوەبەرایەتەکان بووە بەڕێوەبەرایەتیمان ئۆتۆمبیلی تایبەت دابین کراوە بۆ مەبەستا و کارمەندی باش لێهاتوو بە بەردەوامی. ڕاهێنانیان پێ دەکرێن. ئێمە نزیکەی شەش ئۆتۆمبیلمان شەش ئۆتۆمبیل دابین کراوە تایبەتمان کردو بۆ مەبەستی ئاگری ناوچە شاخاویەکان ئاگری پوش و پاوان. ئەمە ئەم ئۆتۆمبیلانە لە جۆری تۆیۆتا میک زەمینەیە تایبەت کراوە ماتۆر و مزاخی تایبەت لەسەر خۆی دانراوە نزیکەی 500 لیتر ئاو دەگرێ ئەمە توانای ڕۆشتنی هەیە بە سەرکەوتن بە گردەکانە و سەریعتر ڕۆشتنە ئەمە ئیسفادێکی زۆر زۆر باشی لێکرێ و ڕاهێنراون باش بۆ مەبەست باش ڕاهێنراون. کارمەندەکانیشتان کارمەندەکان بە کەمی کارمەند بەڵێ کارمەند بە بەردەوامی ڕاهێنانی پێکرێ دڵسۆزانە خەمخۆرانە ئیشەکات و ئێمە بەدەر لە کارمەندەکان ئەفسەرەکانیش کە بەردەوامی ئیشرافیانەکەن و چاودێرەکەن وەکو مراقیبێک بەسەر ئەم کارمەندانە بۆی ئەگەر هەر خەلەلێک هەر کەم تەرخەمیەک لە هەر کارمەندێک هەبێ یا شتێک بێت چارەسەر بکرێت و معالەجە بکرێت. هەماهەنگیتان لەگەڵ کاک حسێنا چۆنە؟ وەکو تیمی فڕۆکەوانی بۆ کاتێک کە ڕووداوێکی وا ئەبێت و لە کۆنترۆڵی ئێوە دەردەچێت ئەو هەماهەنگیە چۆنە؟ بەڕێز کاک عەمید حسێن ئێمە سوپاسیان ئەکەین لە هەر هاوکارییەک و سوپاسی هەموو لایەن و بەڕێوەبەرایەت و لایەنیەکەکەن بەس خۆی ئاماژەی پێیە کە هەنێک گرفت هەیە تایبەتە بە کەش و هەوا تایبەتە بە شەو کە ئەو خۆی بە پێی ستانداردی خۆی ئیش بکات ینی لەو حاڵەتانە کە نەتوانێت کار بکات بە پێی ستانداردیشەکە ئەوە بێتەوەی خاوبوونەوەی ئەو ڕووداوانی کە کۆنتترۆڵەکرێ بەدەر لەوە ئێمە هەنێک ناوچە و شاخایمان هەیە هەتا ئێستاش چێنراون بە ئەلغام وین پا نەکراونەتەوە کامە گرفتە دروستەکە بۆی کە کارمەندەکانمان نەتوان بچنەوە شوێنانەوە چونکە لە پێش بۆ چارەسەرکردنی ڕووداوێک پاراستنی سەلامەتی گیانی کارمەندەکان هاوڵاتیان لە پێش هەموو شتێکەوەیە ینی ئەمە یەکێک لە گرفتەکان کە ئەوەی کە خەڵک نازانێت و چیایە سا بەشێک لە چیای ئەزمەر ئێستا پاک نەکراوەتە بۆ نمونە لە ئەلغاموین خەڵک نابینێت کە ئەم شوێنە ئەگە بچیتە ناوی مەترسیدادە و بێتەوەی گیان لە دەستدانی و کارمەندە ئەوە بینێ کاڵی ئاگرەکە کۆنتترۆل نەکراوە. ئەوەش گرفتێکی ترەکە یەکێک لە گرفتەکان بەڵێ بەڵێ دەستان خۆش بێت کاک ئاوات هۆشیاری هاوڵاتیان لەم بابەتەیا تا چەند گرنگە؟ یعنی وەک هەر لەوەی لە سەرەتاوە باسمان کرد ڕەنگە ئەو کەسێک کە دانیشتووە جگەرەیەک فڕێیە یعنی هەست بەوە نەکا کە فڕێدانی ئەم جگەرەیە لە دوای خۆی چ مەترسیەک دروست دەکا و ڕەنگە ئەگەر کەسێکیش لەسەر ئەو بابەتە بگری دواتر بڵێ من نەمزانیوە ینی بانقەست نەبووە بۆیە لەم بابەتەیە هۆشیاری هاوڵاتیان و ڕێنمایی هاوڵاتیان و دەرکردنی کۆمەڵێک ڕێنمایی پێشوەخت تا چەند گرنگە؟ پەروەردە ڕۆڵێکی گەورە ئەبینێت لەم ڕووەوە و هەروەها ڕاگەیاندنەکانیش ینی پێویستە ڕۆڵێکی زیاتر ببینن لەم مامۆستایانی ئاینی مامۆستا مامۆستایانی ئاینی ڕێکخراوەکان بەگشتی و عامی خەڵک پێویستە ژینگە و دارستانی ئەم وڵاتە هەمومان بە مڵکی خۆمانی بزانین چۆن سەوزایی و دارەکانی ناو ماڵەکەی خۆمان بە موڵکی خۆمان نەزانین، پێویستە دارستان و ژینگەی ئەم وڵاتەش بە موڵکی خۆمانی بزانین. وەکو جەنابت ئیشارتی پێیا، جگەرەیەک ئەبێتەوە سووتانی ڕووبەرێکی بەرفراوان، سووتانی دارێکی زۆر. ئەمە لە نەتیجەی هەست نەکردن بە مەسئولیەت بەرامبەر بە دارستانەکان ئەوە ڕۆیە. وەکو وتم ئەمە بە تەنها بە لایەنێکی دیاریکراو ناکرێت، بە تەنها بە بەرگری شارستانی ناکرێت، بە تەنها بە تیمی فڕۆکەوانی و ئاسایش و هەموو ئەم هێزانە ناکرێت، بەڵکو بە هەموو لایەکمان نەکرێت. بەڵام خۆ دەکرێت ڕێگە چارەیەک دابنرێت، یانی من هەر ساڵ پار لەسەر هەمان بابەت هەر لە بەرنامەکەی خۆمەوە بەرنامەم کرد، بەڵام دەبینین ئەم ساڵیش هەمان گرفت هەیە. ئێمە هاوارەکەمان بۆ ئەوەیە بۆ ساڵێکی تر ئەم ئەم گرفتانە دروست نەبێ و ئەم زیانانە بەر ژینگەی هەرێمی کوردستان نەکەوێت. بێگومان ئێمە ئێستا لە شاخی گۆیژە ئەو ڕێکارانەی کە پێشتر گیراونەتە بەر توندترمان کردووەتەوە، بەڵام هەست دەکەین ناڕەحەتی لای هەموو ئەوانە دروست کردووە کە ئەیانەوێ بە شەو لە شاخی گۆیژە بمێنەوە، بۆ هەموو ئەوانە دروست کردو کە ئەیانەوێ ئاگر بکەنەوە، کە ئەیانەوێ گۆشت ببرژێن لەسەر شاخەکە. پێیان ئەڵێین تکاتان لێکەین ئێرە وەکو مەحمیەک وایە شوێنی ئاگرکردنەوە نییە شوێنی گۆشت برژانن نییە چونکە ئەمە ئەبێتە هۆی سووتانی دارستانەکە هەرواش بووە لە نەتیجەی هەموو ئەو شتانەوە بووە کە بەداخەوە بە هەست نەکردن بە مەسئولیت بوو بە سەبەبی سووتانی ئەو هەموو ڕووبەرە بەرفراوانە. بۆ ئەو کەیسانەی کە دەستگیر دەکرێن و هۆکارن بۆ ئەوەی کە ئەو ئاگرانە بکەوێتەوە، هەوڵ نادەن لە ڕێی ڕاگەیاندنەکانەوە یانی بخرێنە بەر چاوی خەڵک بۆ ئەوەی خەڵک ترسێکی هەبێ لەوەی ئەگەر لە شوێنێکا ئاگرێکی کردەوە لەم وڵاتەیا یاسا هەیە و ئەم کەسە دەستگیر دەکرێ و لێپرسینەوەی لەگەڵ دەکرێ. ئێمە وەکو پێشتریش ڕامانگەیانووە بەدواداچوون و لێکۆڵینەوەکان بەردەوامە. و لە نتیجەی ئەو بەدواداچوون و لێکۆڵینەوانەی کە ئاسایشی سلێمانی و بەرگری شارستانی و لایەنە پەیوەندیدارەکان ئەنجامیان ناوە کەسێک دەستگیر کراوە کە ئەمە لەسەر یەکێک لە ئاگرەکانی چەند ڕۆژی ڕابردوو نەک هەمووی و کەیسەکەشی ڕادەستی دادگا کراوە ئێمە ئیتر لەو بارەوە ناتوانین زیاتر هیچی تر بڵین ئەبێت چاوەڕوانی بڕیاری دادوەر بێگومان بەڵێ کۆتا قسەتان ئەگەر شتێکتان مابێ کاک ئاوات. کۆتا قسەمان ئەوەیە کە داواکارین هەموو لایەک ئەمە بە خەمی خۆی بزانێت و بە ئەرکی خۆی بزانێت و بەیەکەوە بتوانین پارێزگاری لە ژینگە و دارستان و پوش و پاوانی ئەم وڵاتە بکەین. بەڵێ دەستان خۆش بێت کاک حسێن وەکو کۆتا پرسیار باسمان لەوە کرد لەگەڵ کاک ئارام کە هاوڵاتیان هەندێک جار دەبنە ئاستەنگ لە بەردەم کارەکانی ئەمانە بۆ کارەکانی ئێوە هاوڵاتیان گرفت دروست دەکەن؟ بەڵێ لەو شوێنانە کە ئێمە دابەزین کەمە پێڵێن ئەوەی کە بڵێن ئاوەکە لێرە کە بارێکی نا هەلیکۆپتەر شوێنێک داینن تەنکەری برادرانی بەرگی شارستانی لەوێن خەڵکێکی زۆر یعنی تەنانەت سەلیش ناکەن هەلیکۆپتەر بە سارە یەتە ژێر هەلیکۆپتەرەکەوە ئەنی ناوەستێ خەریکی تەسویرکردنە خەریکی ڕسم گرتنە ئەمە ئاستەنگ بۆ کارەکانی ئەو ئەکید زۆر زۆر دروستی کردووە کە مەترسیش هەیە بۆ گیانی خۆی یەکەم جا بۆ گیانی ئێمە یان جاری ژوا هەیە هاوڵاتیان خۆشببختانە خۆبەخشی ئەچێ ئاگرەکە گوژێنتەوە بەڵام هەر چاوی بە هەلیکۆپتەر کەوتی تر وازی لێ هێنێ وازانی هەورێکی هاتووە و هەمووی بارانی هێنێتە بەسەریا بە یەک دەقەمی گوژێنتەوە بەڵام ئێمە بە هاوکاری هەموو لایەک ئەبێ کە ئێمە تەداخلمان کرد لەو ئیشە کە هاتین بۆ ئەوەی نەکە ئەبێ بەردەوام بێ یعنی ئاگرێکی تۆزێک بچوک بمینتەوە دیسان قابلە بۆی کە تەشەنەش کە دیسان عین نەشت وەکو خۆی ئاگرەکە گەورە ئەبێت. کەواتە بەڕێزتان وەک عەمیدێکی فڕۆکەوان ڕێنمایتان بە شێوەیەکی گشتی بۆ هاوڵاتیان و بۆ لایەنی پەیوەندیدار و بۆ هەموو ئەو کەسانەی کە هەست بە بەرپرسیارێتی دەکەن چییە بۆ ئەوەی کە هەموو بەیەکەوە بتوانین لە ڕۆژانی داهاتوو لە ساڵانی داهاتوو پێکەوە کۆنترۆڵی ژینگەی هەرێمی کوردستان بکەین و نەهێڵین ئەو زیانانە بەر سەوزای هەرێمی کوردستان بگات؟ وەکو کاک ئاوات ئاماژەی پێ بەڕاستی ئەمە پێویستە هەموو تاکە کەسی کە حەز بە مەسولیاتی ئەوە بکە بە سروشت بە شاخ و دەشتوانە بە سروشتی خۆیەوە جوانە بە تێکدان و ئەوانە کە کەس سوودمەند نییە لەم وەزعە تەکیید کۆمەڵی لە دام و دەستگای حکوومەت مەژغوڵەکە ئەکرێت بە ئاگرێکەوە کە بە زووترین کات بتوان کۆنتەکەی ژینگە پیسەکە درەختە ئەسووتێت تەسی لە ئاژەڵیش ئەکا بێگومان بیرمان نەچێت ئەو ئاژەڵە کێویانەی کە لە شاخ و ئەو ناوچە بەرزایەکاندان ڕەنگە زیانێکی زۆر بەڵێ چۆن ڕائەکەن لە شوێنی ئاگرەکەەوە ئەیانەوێت دەرباز بن لەو شوێنانەوە بەداخەوە ئەوە مەنزەرێکی زۆر تەسیرەکە لە مرۆڤ بۆیە کە ئەم هەلیکۆپتەرانە کە بۆ خزمەتگوزاریە تەنها بۆ خزمەتی هاوڵاتیە یان هەر شوێنی بینرا پێویست ناکە نزیکی بیتەوە یاخود مەترسی هەیە بۆ سەرجیانی کە هەموو مرۆڤی کە هەندی شوێن هەیە کوشندەیە یان نزیک بێتەوە زیان دروست ئەک زیان دروست ئەک چەند دوور بکەونەوە چەند هین بگر لە هەلیکۆپتەرەکە تا بتوانێت بە سریعترین بە کاتێکی زۆر زۆر خێرایی بتوانێت ئیشەکەی جێبەجێ بکە و کۆنترۆڵی ئەو گرفتە بکە. دەستان خۆش بێت کاک تارق. برادەران کۆنترۆڵی ئاگرەکەمان بۆ کەن ئێوەش سەوزاییمان بۆ زیاکەن. یانی ئەوەی کە باست کرد لە سا دوانزدە لە هەرێم لە سلێمانی بە تایبەت بەڵێ زیای کەن بۆمان بۆمان بکەن بە لە سا پانزە بابێ بە ستاندارد یانی ژینگەی هەرێمی کوردستان پێویستی بەوەیە کە پاک بکرێتەوە یەکێک لەو هۆکارانی کە بۆتە هۆی زیادبوونی نەخۆشی ژێر پەنجە باس لەواکرێ پیسبوونی ژینگەیە یعنی ژمارەیەکی زۆر هاوڵاتی بەدەست نەخۆشی شێرپەنجەوە دەناڵێنێ ئێمە پێویستمان بەوەیە ژینگەی هەرێمی کوردستان پاک بکرێتەوە. سەوزایەکانمان بۆ زیاد کەن. ئەوەی پێشتر ئاماژەمان پێ من ئەوەی کە ئەم گۆڕانکاری کە لە کەش و هەوایە ئەم کۆبوونەوانەی کە ساڵانە ئەکرێ کۆپی ئەمەی ژمارەی 18 لە سعودیا لە کۆتایی مانگی دوانزەیە بەسرێ یعنی هەر هەموو ئەنجامی کۆتایی ئەوەیە ڕووبەری سەوزایی زیاکەین تر هیچ چارێکی تری نییە جیهان هەر هەمووی بەرەو ئەوە چووە ڕووبەری سەوزایی زیاد بکرێت ئەو دارش کە ئێمە ئەزانین لە تۆ ناپرسێت تۆ چیت، کێیت، تەمەنت چەندە، چ ڕەگەزێکی، چیت، ئۆکسیجینەکەی خۆت داتێ، مەنزەرێکی جوانت داتێ، ئاو زیا ئەکا، کەش و هەواکەت پاک ئەکاتەوە، هەموو شتێک یا بە تۆ. یعنی پێویستە ئێمەش وەفامان هەبێ بۆی. با نەبینە ئەوەی کە باشە بۆ ئێمە وەفامان نییە کاک تاڕق؟ یعنی خەڵکی ئێمە تا ئێستا لە سوودەکانی ئەم سەوزاییە تێنەگەشتووە؟ باوەڕت بێ لانە خان من لە مانگی شەشیشا چووم دیاردەیەک هەیە بەڵێ. دیاردەی سووتانی پەرێزەکان کە گەنمە دوورێتەوە گەنم و جۆ یەعنی لەوانەیە خۆشتان بینی بێتان بە چاوی خۆتان لە هەنێ ناوچە لە حاڵەت دەرچووە بووە بە دیاردە ساڵانە ئەم کێشەیە هەیە ئەسووتێنرێ ئیتر نازانی بە ئەنقەسە غێر قەسە لە ناوچەی لای شارەزوو لە لای ئاگرەکە گواستراوەتەوە بەهۆی ڕەشەباوە لە دەستی دەرچووە چووەتە دیوی قەرەداغ نزیکی 500 دۆنم دارستانی سروشتی سووتا وەکو ئاماژەمان پێ خۆ هەر ئێمە نین ئەو دارستانە باڵندەی کێوی تیا ئاژەڵی کێوی تیا تەنانەت ئەمەی کە لە شەوی 29 لەسەر حوتا لە شاخی ئەزمەڕ ڕوویا ئەوە بینیمان ژیشکمانە بینی کەروێشکمانە دینی یعنی لە ناو شارە اینجا چ جای لە ناو دارستانە سروشتەکانە یعنی کە بووەتە هۆی ئەوەی کە ئەو زیانە گەورەیە بکەین یعنی با ئەوە نەبێت چکە سووتانەکەی ئەو کە لێ پرسی ئەڵێ سوودی هەیە بۆ خاکەکە باوەڕت پێ پێچەوانەکەی زۆر ڕاستە جگە لە زیان جگە لە ژینگە پیسکردن جگە لە جۆری خاکەکەش ئەو پاشماوەی پوش و کایە بمێنێتەوە بۆ خاکەکە سوودی زۆرترە هەر لە پلەی گەرمی خاکەکە ڕێژەی شێکە ئیتر جۆری سیفاتی فیزیایی خاکەکە ئەمانە هەمووی باشەکە تۆ لە سووتانی ئەم پەرێزە هیچ سوودێ نابینی. دەستان خۆش بێ ئەگەر شتێکتان مابێ کاک ئارام زۆر بە کورتی سوپاست دەکەم. پابەند بن بە ڕێنمایەکانی سەلامەتی و خۆپارێزی بۆی هیچ ڕووداوێکی نەخوازراو ڕوونەدات چ لە ناو شار بێت چ لە ناوچە شاخ و دەشت و دەرەکان بێ کە بێتە هۆی ڕوودانی ئاگری کەوتنەوەی پوش و پاوانەکان چونکە جێبەجێکردنی ئەم ڕێنماییانە و پابەندبوونی هاوڵاتیان بەم ڕێنمایانە کەمترین زەرەر بەر خۆی بەر سروشتی کوردستان ئەکەوێت. ئێمەش بە هیوای ئەوەین. دەستان خۆش بێت. سوپاس بۆ رێک لە میوانەکانم ئاوات محەمەد قایمقامی ناوەندی سلێمانی سوپاس بۆ ئامادەبوونتان، حسێن فەیزوڵا عەمیدی فڕۆکەوان سوپاس بۆ بەڕێزیشتان، تارق حەمەغەریب بەڕێوبەری دارستان و پاوانی سلێمانی سوپاس بۆ بەڕێزیشتان، کاک تارق ڕائید ئارام عەلی وتەبێژی بەرگری شارستانی سوپاس کە لەگەڵمان ئامادە بوون. کاک تارق هیچ کاتم نەماوە فەرموو ئەگەر فەرموو. وەڵایی بۆ بەڕێزت کە ئاماژەمان پێ ئێمە لایەنەکانمان ئاگادار کردەوە بە نووسراوە ئاراستەی بەڕێوەبەرایەتی گشتی بە سوپاسەوە وەزارەتی ئەوقا بەڕێوەبەرایەتی گشتی ئەوقاف کە داوامان کرد لە مامۆستایانی بەڕێزی ئایینی کە باسی ئەم دیاردەی ئاگرکردنەوە و پارێزگاری لە دارستان کەن تەنانەت بۆ بەڕێوەبەرایەتی گەشتیاریش کە ئەوان لایەنی پەیوەندیدارن بە هاتنی گەشتیاران بۆ شاخی گۆیژە کە ئەو ڕێنمایانەی کە ئێمە وەکو پروشەریش کردمان تەنانەت دروستکردنی تابلۆش لەگەڵیانە کە ئاماژە بێ بۆی کە هاوڵاتی پابەند وەک بێ بە ڕێنمای. ڕێنمایەکان. دەستان خۆش بێ زۆر کەواتە سوپاس بۆ ئێوەش. دەستان خۆش بێ کەواتە با هەموو بەیەکەوە هاوکار بین لە پاراستنی ژینگەی شارەکەمان و هەوڵ بدەین کەمترین زیان بە ژینگەی شارەکەمان بگەینین هەر یەکێک لە لای خۆیەوە گەر هەست بە بەرپرسیارێتی بکا ڕەنگە زیانەکان کەمتر بن لەوەی کە ئێستا هەیە. سوپاس بۆ بینەربوونتان تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ بە ئێوەی ئازیز دەگەینەوە شاد و بەختەوەر بن.